لە چوارچەوەی کار و چالاکیەکانی 24مین ساڕۆژی ڕاگەیاندنی حزبی شیوعی کوردستان ڕۆژی شەمە 1 حەوت لە هۆڵی ئازادی لە نێوەندی بارگای کۆمیتەی محەلی گەرمیانی حزبی شیوعی کوردستان کۆمیتەی محەلی گەرمیان کۆڕێکی بەفراوانی بۆ هاوڕێی ئەبوکاروان ئەندامی مەکتەبی سیاسی حزبی شیوعی کوردستان ساز کرد بە ئامادەبوونی جەماوەرێکی زۆر و بەشێکی زۆر لە ئەندامانی حزب لەو سنوورە لە نێوەندی کۆڕەکەدا هاوڕێی کۆڕگێر قسەی لەسەر ئەو پرسە ستیارانە کرد کە لە ئێستادا لە هەرێمی کوردستان جێگەی بایەخن سرەتاش لە ڕووی یاسای نێودەوڵەتیەوە باسی لە گرنگی ڕیفراندۆم کرد لە ڕووی یاسایی نێودەوڵەتیوە تەماشای بکەین ئەمە پرسێکە هەر گەلێک هەر خەڵکێک لە حدودێکی جوگرافیا دانیشتووێ ئەبێ خۆی ئەو مافە دەستنیشان بکا بۆ خۆی ئەو مافە دەستنیشان بکا ڕەنگە ئەو دەسەڵاتە بێ مەسەلەن لە کوردستانە پێشتر ئەحزابی سیاسی کوردستانی داوایە کرد حکمی ذاتی بێ دواتر حکمی ذاتی ڕاستەقینە بێ دواتر بووە فیدراڵی ئێستا داوای دەوڵەتێکی سەربەخۆ بکات لە هەموو دنیا وایە تەنانەت کە ئەڵێن مافی چارێک بۆ نووسین واتە گەڕانەوەیە بۆ ئەو چەمکە ئەوەیە ڕەنگە هەندێک دەوڵەت وا پێویستکە یەک بگرێتەوە لە نێوەندی کۆڕەکەدا هاوڕێ ئەبوو کاروان باسی لە ڕوانگەی لینینی کرد بۆ مافی چارەنووسی گەلان و بە گرنگی شیزانی کە شیوعەکانی هەرێمی کوردستان پشتی پێببەستن دێمەی شیوعەکان لە ڕوانگەی لینینی بۆ مافی چارەنووس ئەبێ پشت ببەستین بەو بەڵگەنامانەی کە لە وەختی خۆی حزبی شیوعی و ڕەوتە مارکسیەکانی پێشوو گفتوگۆیان لەسەری کردووە بۆیە قسە لەسەر خلافەکەم بۆیە قسە لەسەر ناکۆکیەکانەکەم تا ئێستاش هەیە لە کاتی خۆی لە بەرنامەی مارکسیەکان لە پەراگرافی 9 حیزبە مارکسیەکانی ڕووس ئەو کاتە ناکۆکی هەبوو لەسەر ئەم ڕەوتایە لەسەر چۆنیەتی کارکردن بۆ مافی چارەنووس بۆیە بینیمان خلافەکان کەوتە نێوان تەنانەت ڕەوتێکی ئیتیهازی دروست بوو و دژی مافی چارەی کۆنووسین کە ئێمە ئەبینین لینین بە کوڕاستێکەیەتی هیوادارین لەمەوە دواجێی جێی ڕەنگە ماوەیەکی زۆرە ساڵانێکی زۆرە ئەو پرسەمان وەلاوە نابێت کە ئێستا ئەبینین گرنگی خۆیەیە بۆ ئێمە هاوڕێ ئەبوو کاروان لە دوابەشی کۆڕەکەیدا باسی لەوە کرد کە سەرباریەوەی هەرێمی کوردستان نوێنەرایەتی هەموو دنیا دەکا لە شەڕی دژ بە تیرۆریستانی دەوڵەتی خەلافەتی ئیسلامی و ئاوارەکانی عێراقی گرتووەتە خۆی بەڵام تاوەکو ئێستا لە ڕووی نێودەوڵەتیەوە پاپشتییەکی ئۆتۆ لە هەرێمی کوردستان نەکراوە دامی دەولی برادران ئەو ئێمە زۆر پێمانداگر دامی دەولی تا ئێستا لە کوردستانە لە ڕوانگەی شەڕی داعش و لە ڕوانگەی هاوکاری ئاوارەکان تێ نەپەڕیوە چەند جارێ لە کۆبوونەوە لەگەڵ حیزبەکان باسمان کردووە نەبووەتە پرسێکی سیاسی بۆ گەلی کورد زۆر هەوڵماندا وتمان فرسەتە ئێمە لە جاتی هەموو دەوڵەتان بە پاڵەوانێتی هێزی پێشبەرگەی کوردستان ئەم شەڕە گەورەیەکەین هەوڵ دەین بیکەینە پرسێکی سیاسی کەچی لە ئیتیحادی ئەوروپی دەمان ئەڕوا حەرچی سپیش بە ئەم حکومڕانیەوە بێ ڕەشیە کات و دوانی ترە ڕۆلای دەوڵەتێکی تر ڕەشیە کاتەوە بۆیە ناوماڵمان ناڕێک بووەتەوە بەم شێوەی لێ هاتووە لە کۆتاییشدا بەشداربووانی کۆڕەکە سرنج و تێبینی و پرسیارەکانیان ئاراستەی هاوڕێی ئەبوو کاروان کرد و ئەویش وەڵامی دانەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان